او بیانیه‌ای که پیشمرگا بۆ ڕزگارکردنی کەرکووک هاتنە ناو شاری کەرکووکەوە و شارەکەیان لە داگیرکەرانی بەعس ڕزگار کرد. فڕۆکەکانی ڕژێمی بەعس دڕندانە کەوتنە وێزەی پێشمەرگا و جەماوەرە ڕاپەڕیوەکە و دەستیان بە بردوومان کرد. بەهۆی بردوومانکردنی گەڕەکی ڕەحیمەوەشەوە بچەکی ناپاڵم 24 هاوڵاتی شەهید بوون کە 21یان سەر بە یەک خێزان و بنەماڵە بوون و بە ماڵی ئیمام ئەنوەری قەساب ناسراون و زۆربەشیان ژن و مناڵ بوون. دوای اوی لە بەردەوامی ڕاپەڕ نامەزنەکەی کوردستان شاری کەرکووکیش ڕزگار کرا لە سەروبەندی ڕزگارکردنی کەرکووکدا لە بەیانیەکی ساملاکدا ڕژێمی بەعسی ڕووخاو 24 ڕۆڵی کوردی شەهید کرد کە 21 کەسان لە یەک خێزان بوون. ئەوش لە ڕێی فڕۆکا جەنگیەکانەوە کە گەڕەکەکانی شاری کەرکووکی بەچەکی قەدەغەکراوی نێودەوڵەتی ناپاڵم بردۆمان کرد. ئەو کەسانەش کە لەو بەردۆمانەدا شەهید بوون زۆربەیان ژن و منداڵ بوون. ئەلەم ڕاستەوە حەوت دانە تەیارە ڕاستا بڕەمیە کرد بۆ ئەم ڕیزەوە چونجی پێشمەرگە لەو سەرەوە بوو. ئەو سەریدایە بەر سارغ و لاپاڕم ئەو پشتەوە ئیتر لەو لایە زۆر شەهید بوو. ئەلەم ڕزێ خۆمان چوار لاپاڕمی فڕێدا. ئەم چوار لاپاڕمە هیچیان کەوتە مار حاجی حوسێنەوە 21 نەفەر بوون هەر 21 کەیفەوتە یەکیانی فڕێدای حەشەی مار حاجی کەریمەوە ئەوە باش بکەوتووە ناو بیرەکەیانەوە یەکی چیانی فڕەدای حەوشەمان حاجی ڕەمەزانەوە ئەوە هەر ڕاز عەردەکەی بڕوچ بۆ بن عەردەکەوە یەکیانی فڕەدای حەوشەی ئێمەوە ئێمە ئەلەوێنانە مدبەخێکمان هەبوو دابوو لە بان مدبەخەکە ئەو هاوە هاتبوو ئەو دیوارە لەوێەوە بڕی ڕۆیشتە ئەو دیوە بەس خودای گەورە ڕەحمی لێمان کردبوو نەتەقیبەوە وەچی هاتن بردیانەوە تا ئەمە دەرزیتیانە بووە بووکەکەم لەناو حەوشە سارێک و هەژمان بوو هێناو بمان لەناو حەوشە شەهید بوو کە سارۆخەکەی لێمانا چوار سارق بووە ماڵ دراستیەمان ژێرزەمینیانە بوو گشت کۆڵان چوونە ئەوێەوە هاتینە دەرەوە هەمووی لاشە بوون تا چەنێ دوای ئینتیفاضەش هاتبووینەوە چاومان هەڵەگرتەوە قژە سەرمان هەڵەگرتەوە بەخوا لاشەی مناڵێکمان هەڵگرت یعنی لەسەر وەخت و سەعات خۆی بوو کە ببێ بەخۆمان نامانە قەبر لەو چۆڵاییە نەشمان بر بۆ قەبر وەک کە سوکاریان دەیژێڕنەوە ئەو ڕۆژە ئاهەنگی ڕزگارکردنی کەرکووکیان دەجێڕا. حکومەتی بەعز ئەو تاوانەی دەرحەقیان ئەنجامدا وەک خۆشیان ئاماژەی بۆ دەکەن ئەوان شانازی بە شەهیدەکانیانەوە دەکەن کە لە پێناوی خاک و نیشتیماندا گیانیان بۆتە قوربانی. ئەم کۆڵان سێم کرد ئەمە تەخت بووە هیچ ئاسەواری خانوشی نییە کە من هاتم بەسەر ڕووداوەکەیە سێم کرد شینی برازام ئەلێرە کەوتووە پەروینی برازام ئەلەوێ کەوتو بوو یعنی پارچە لێیاییدا بوو نەرمین ئەلێرە لەجێ ئەو کاپیە کەوتو بوو کاکەم بەڕەحمەت بێ لەجێ ئەو لەبان شارع کەوتو بوو قاچێک شینەما بوو هەر هەژێ خێزانی کە سوکاری خۆم بوو تەنیا یەکیان کوڕی خوشکم بوو گیانمانە خەسەخانەکە ئەوش لێ ڕوحی دەرچوو ئێستاش ئامادەم خۆشم و شەش کوڕم هەیە لە پێناوی یەکێتی نیشتمانی کوردستانە هەر هەموومان بکوژێن و بسجێن ئێمە هەر یەکێتین و هەر بە یەکێتی شەمێنینەوە و هەر نۆکەری مام جەلاریشین کە لێرانە بەیانی هەرسان ڕۆیشتین ملمان نایتر بوو بە تەقوهۆر و ئەو مەرکەزە گیرا و ملمان نایە منەظەمەکەوە و لەولاوە من لە سدنا دیبووم کە ئەبە ئەللاهو ئەکبەر هاتمەوە گەیشت مۆێر ئەرێ وەسا ئەمانە هەموو خڕەوبوون ماڵ حوسێن ئیتر نازانم چەند کرد لەماوە دایکی بوو ژنی بوو کەتی بوو زاوای بوو ئەمە هەمووی لێرە هین بوو حەتاهانێکیان لەبا خانیت بوون سیامن برام ئەوە ماڵەکەیت ئەلیوتی کورەکاکە بە قورانە و کۆپتەرەتیە گرت ڕام کردچوو من ناو حەمامەکەی ماڵ براکەمەوە هەنێ قوردایە دەمون چاومە لەبەچەچن حکوومەلەکەوە ماوە لەبن ناو بیرەکەی دەلیان نەکرد حکوومەت دەری نەکرد تۆ ناوتینەکەەوە ڕۆی نەتەقیەوە هاتنێ دەرەوە دابووتەوە کوڕە خۆ ماڵ حوسێن کەس نەماوە ئیتر ئەمە مەیت بوو ڕما بوو هەمووی پەڕی بوو ئەو ناوە حەتا ئەو ناوە ئیتر کەس نەی ئەزانی چیە شاری کەرکووک لە مێژەی خۆیدا ڕووبەڕووی زۆرترین زوڵم و ستەم بووەتەوە بە هەزاران قوربانی داوە لە پێناو ئازادی و پاراستنی خاکەکەی ڕژێمی لە ناوچووی باسیش هەموو جۆرە تاوانێکی دەرحەق بە گەلی کورد ئەنجامدا باشترین نمونەی ئەو تاوانەش شەهیدکردنی ئەم پۆلە شەهیدە بوو کە زۆربەیان ژن و منداڵ بوون. طای حاجبلا، کەناڵی ئاسمانی، کەرکووک.